دانیشتنی کاکە بەختیار ورمزیاری، بەخۆشی کاکە محەممەدی خۆشناو، کاکە ئامانجی مام کاکل و کاکە هەڵەڕەش. لەگەڵم هونەرمەندە ئازیز و خۆشەویستانەیە بە دەنگە زوڵاڵەکەی کاکە ڕێکانی گردشی، برا بچووکتان هەڤاڵ چەمچەماڵی، هونەرمەند کۆمیدی ڕوحسوک هەر چوار پارچەکە کاکە ئارازی خەباتی، بە دەست و پەنجە ڕەنگینەکەی ژەنیاری بەتوانە کاکە هونەری شەجەریان، کاکە مەندە دیزاینی خۆشەویست و یادی هەڵمەت مەنتک. ئەم گۆرانی پێشکەش بە هەموو هاوڕێیان و هەموو هەواداران و هەموو جۆگران و بیسەرانی. بڕۆ باوکەکەم. وەرە ئاوەدان بێت چەمچەماڵ بۆ ئاو و خاک و خۆڵی، چیکیژی تیا هەڵکەوتووە بەر خۆڵەی نەرم و نۆڵی. ئەی خوایە ئەو کچە خوێنم بێ، خوایە ئەو کچە یارم بێ، ژیان خۆشە دوو قۆڵی. خوایە ئەو کچە یارم بێ، ژیان خۆشە دوو قۆڵی. ئەڵێم بە قوربان بم، ئەڵێم بە قوربان بم، باوکەڕۆ نەرم و نۆڵی. ئەی فێنکی دەڵێی سەهۆڵی، فێنکی دەڵێی سەهۆڵی، نەرمی وەکو دەهۆڵی. گادەی مامە بەختیارە وا ئەی لێین بە سێ قۆڵی. ئاراس لەبەن کۆمیدی، باوک هەنەڕۆک هەزۆڵی. وەرە دەورێ. ئەی یارەمان چەنێ جوانە کاتێ ناو بازار، یارەمان چەنێ جوانە کاتێ ناو بازار. خەڵکی بە ئاواتەوەن سەلامێکی لێ بکە. یارم ڕەنج ڕۆڤەری پێیە و سایەقی تایبەتی هەیە، کاتێکە ئەڕواتەوە ئەڵێ ئاراس گیان goodbye. هەی جەرگم دەڵێ شوشەیە بۆ بەردی پێدا دەدەی، هێندە بۆ خەڵکی زۆری بۆ من نابی جارێ دەی. هەی بۆ منێت شیری ڕاوت کەی لە ماڵم سەر دەدەی، بەینەڵاگە لێ جوانە عەشقم بۆ گەردنە سەردەی. دەڵێ خێرە گردیشی ئەو شۆ سەرم لێ نادەی، دەڵێ ئەو شۆ دڵخۆشی بۆ خوایە سووی بۆ گەعدەی. دەڵێ دەزانم ئەوڕۆ لەگەڵ ئەو هونەرمەندەی، لەگەڵ کاگارازی ئەوڕۆ نەشەی بەسۆدەی. چەمچەماڵیم لەگەڵا لەگەڵ ئەو هونەرمەندەی، بەختیاری هۆرمزیاری لەگەڵ ئەو محەممەدەی، ئامازی مام کاکلی تۆ خۆشەویستی بەندەی. سڵاو لە کاکا هەڵا بەندێک دەڵێم بۆ مندەی، کاک هونەری نوازندەی چی؟ وەرە نامناسی بۆ نامناسی پەشمینەی بۆ کراس، نامناسی بۆ نامناسی پەشمینەی بۆ کراسی. ئەوە هاتین بۆ دوکان وتمان نەچین بۆ بنەماسی. ئەی ماشەڵای لێ بێجوانە برۆی قەوسی وەک داسی، با چەمچەماڵ بنێژن بیبەن بۆ شی عەباسی. ئەی با چەمچەماڵ بنێژن بمبەن بۆ شی عەباسی. سڵاو لە کاکە ڕێکان کابرایەکی سەڕاسی. ئەی لێرەوە یادی دەکەم یادی قادر مۆریاسی، دڵی چەمچەماڵیە سڵاو لە کاک ئارازی. ئەی بەختیاری ئۆرمزیاری بۆ هەڤاڵ چاوی ڕاستی، بۆ محەممەد خۆشناو، بۆ محەممەد خۆشناو هەمە ڕێز و سپاسی. ئەی بۆ بەختیاری مام کاکل، بۆ باداری مام کاکل هەمە ڕێز و سپاسی، بۆ ئامانجی مام کاکل هەمە ڕێز و سپاسی. هەڵە لە چەمچەماڵە هەموو دنیا دەیناسی. ئەی پایەدار بێ کاک ئاراز بەخۆشی کاک ئارازی، هەر چوار پارچەی کوردستان مام ئارازی ئەناسی، هەر چوار پارچەی کوردستان مام ئارازی دەناسی. هونەرمەندی شاعیری هەموو کات ناڵم کە ناسی. هەموو حیمایەکانم دوێنێ هاتی. هاتینە دەرێ خۆم و حیمایەکانم دوێنێ لە ماڵ هاتە دەر ئەو یارم هەر بینی بوو دراوسێ هەر خۆمانە ماڵیان لای خۆمانەوە حەزم لالی کردووە شەوان هەر بە کامێرا تەلەفۆنم بۆکە بۆ من تا دیزاین یادی هەڵمەت من دکا سڵاو لە شاری هەولێر گەنجەکان بەخێر دێنم گەنجەکان بەخێر دێنم. هەی سەرنجێ ڕاکێشاوم ئەبرۆی قەوسی کەوانی لە جوانیدا بێوێنای بەڕاستی نەرمونیانی. هەی وەرە دڵخۆشی تۆمە ئەو شۆ لە جێگە جوانی قەراری شوێنی دابوو قەولی بێ بۆ دوکانی دەڵێ ڕێکیان گردیشی بۆ بۆم نایە گۆرانی هەزار بەندی بۆ دەڵێم بۆ دانا بەریتانی دەسووری هەڵە ڕەشیا ماز دەکەم چاوەکانی ئامانجی مام کاکلی شێ دەڵێ تۆ ئاخانی بۆ مەعەمەد خۆشناوە کاکم بۆ بەرپێیانی هەتا سبەینێ بیڵێم بە شەڕەف و ویزدانی بە خەیاڵم دانایە بەختیار دڵی ڕێکانی بەختیاری هۆرمزیاری خۆشەویستی ڕێکانی سڵاو لە مامارازە زۆر خۆشن بەندەکانی ئەوڕۆ سەرنجی کێشم بەدی مامی ڕەبانی بەڕاستی لەوی جوانە جوانە عەرەکەکانی هەواڵی چەمچەماڵی خۆشن گۆرانیەکانی دەست و پەنجەی هونەری بۆ هونەر شەجەریانی. ئەی ئەم دنیایە ئەیبینی چاوم داخست نایبینم ئەم دنیایە ئەیبینی چاوم داخست نایبینم با هەموو دنیا بزانێ تەلەبەی چەمچەماڵی من. ئەی بۆ ڕێگان گەردەشی بۆی دەڵێم لە دنیاە مڕێکانم لەگەڵ بێ حساب بۆی جیا ناکەم تەلەبەی چەمچەماڵی ئاراس خەباتی ئەیڵێ. ئەی کیژان بەسیان کۆمەڵە یاری خۆمیان لەگەڵە یاری خۆم لە دوور دیارە مامزی سەر بە غەزەڵە. ئەی یاری خۆم لە دوور دیارە مامزی سەر بە غەزەڵە بۆ ئەو هونەرمەندانەی کە حەزیان لە گێشەڵە. ئەی تەبەقە و دەن شەرت نییە کاتێ بکەن بە هەڵە بانزێ لە خەر خۆیەتی بەعزێ لەگەڵ خۆیەتی دەنگی دێ وەک سەدەڵە. بۆ نمونە عاینەدین لەگەڵ دەروێش عەبدوڵا ئەتۆش کاکی هیچ نەزان خۆت مەزانە ڕۆڵە ئای ڕۆژێ ئەی بەداری خۆ. ئای کاکە ڕێکان گردشی ئەو دەم خۆشم لەگەڵا هەمووی خەتای حەمە بوو وەڵا جایێ نای بەڵا. ئای کاکە ئاراس خەبات ڕۆڵمان لە دووکەڵا کاکە ڕۆڵمان لە دووکەڵا بە قوربان بە قوربان بم حەمە بۆچی تۆیێ لات بەڵا. ئای سڵاوێکی لێ دەکەم سڵاوێکی لێ دەکەم سڵاوێکی لێ دەکەم ئەندر قاش و دوورکەڵا بە کاک ڕێکان بە کاک ڕێکان گردشی ئەو دەکەم ئەوە ئاراس خەباتی ویستی بیکا بە هەڵە ئاراس گیان واز بێنە ڕقمان لە چەقەڵە دووکەڵایە. سڵاوی لێ بێ کاکە بەختیاری خۆشەویست. ئەی ئەو یارە بێوەفایە بۆچی من نادوێنێ ئەو یارە بێوەفایە بۆچی من نادوێنێ عالەم بیکەن بە حەفلە ئەسیتام لە کۆڵ بۆوە عالەم بیکەن بە حەفلە ئەسیتام لە کۆڵ بۆوە لەگەڵ چەمچەم ماڵیام خەریب و بیکەم بە تەقە خەریب و بیکەم بە تەقە. بژی.